دواجار و دوای چندین کۆبوون و ئەنجومەنی پارێزگای کەرکووک بە ئامادەبوونی 19 ئەندام و واژووی 23 ئەندام پرۆژەی بودجەی کەرکووکی پەسەند کرد کە بڕەکەی 445 ملیار دیناری عراقیە. بێگومان ئەمڕۆ کۆبوونەوە کرا کۆبوونەوەکە هەرچەندێک سەرۆککە ئامادە نەبوو لەبەرەوە کرا بە لژنەیەکی سەشاری، بەڵام لەبەرەوەی کە ئەنجامەکەی بوو بەوەی کە 23 ئەندام تەوقیعی کەن کەواتە بوو بە جەستەیەکی ڕەسمی ئەنجومەنەکە، بڕیار درا لەسەر دوو بەشی قوتەی 2019 کە بەداخەوە زۆر دواکەوتوین کۆمەڵی ئەسبابی هەبووە، یەکێک لە ئەسبابەکانی ئامادەنەبوونی و برادرانە بووە. ئێستا ئەمڕۆکە گەیشتنەوە ئەنجامەی کە خوتەکە پەسەند بکەین بە مناقەلەکەشەوە، مناقەلەکە بە 16 ملاحەزەی لیژنەی هەردوو لیژنەی دارایی و لیژنەی پرۆژەکان کە ئەنجومەن لە نۆی چوارە بڕیاری دا ئەو دوو لیژنەی ڕاستپێرێ وردەکاری تیا بکەن، وردبینی تیا بکەن و ئەوە بوو جواب درایەوە، جوابی ئەنجومەن درایەوە بە 16 تێبینیەوە. بەو 16 تێبینیەوە مناقەلەکە قبول کرا. بە نسبەت خوتەکەشەوە 129 ملاحەزە نووسرا بوو لەلایەن لیژنەی مەشاریعەوە و ئەوەش خرایە مناقەشە لەناو ئەو ئەندامانەی کە بەشدار بوون لە مداوەلەکەیە، هەموویان سەرنج و پێشنیاری خۆیان خستە ناویەوە. ئێستا لە بە تێبینیەکانی لیژنەی مەشاریعەوە خوتەی 2019 پەسەند کرا. لە ماوەی ڕابردوودا بە هۆی ناشەفافی و ناڕوونی وەکو ئەندامانی ئەنجومەن دەڵێن پلانی ئیدارەی کەرکووک نیگەرانی ئەنجومەنی پارێزگای کەرکووکی بەدوای خۆی داهێنا. ئەندامێکی لیستی تورکمان ئاشکرای دەکات بە سەدان پرۆژەی جێبەجێکردنی ڕاستەوخۆ لە پلانەکەدا هەیە کە دوورە لە هەموو بەهایەکی یاسایی. جێگری پارێزگاری کەرکووک بۆ کاروباری تەکنیکی دەڵێت هەندێ لە تێبینی ئەندامانی ئەنجومەن تەکنیکیە و بە هەمانگی چارەسەر دەبێت. ئێستا مەشاریعمان چییە؟ 168 مەشروع پیترۆدۆلار، 168 ئەم ڕقەمە بنووسن، 168 مەشروع پیترۆدۆلار، 57 تەنفیذ موباشرە، 483 مەشروع تەنمیە ئەقالیم، 456 مەشروع، 296 مەشروع تەنفیذ موباشرە. يعني لە 162 مەشاریع تەنفیذ موباشرە. تەنفیذ موباشر چییە؟ 200 ملیۆن و کەم، نە مراقبە هەیە، نە مناقەسە هەیە، نە ئیعلام هەیە، هیچ. کاکە وەرە ئەم مقاول ئەوەدە مەشروع بۆ تو، 5 مەشروع بۆ ئەوە، 20 مەشروع بۆ ئەوە، نە مراقبە هەیە، نە مناقەسە هەیە، نە ئیعلام هەیە. من خلال مناقشة التقرير والملاحظات والآراء المقدمة من قبل أعضاء مجلس المحافظة لتوارتي ويبتو يجمعن لأنجباني بارزقي كركوك هندي تيبيني هي لسر بلانكا كتكنيشي ودتوانين بالرابيج وهما هنجي شارة سريبكين كتايبتا بچاو ديري وبدواداتوني بلانكا إداري كركوك أو تيبينيانا بهن وردقريد لتوارتي وياسادا چونك زوربي تيبيني كان دكرين شارة سريبكين هاولاتياني كركوك اسابيوسيان بخزمت گزاري و پروژه هيا چونکە زۆربەی بەشەگرنگەکان و دام و دەستگا فەرمیەکانی شارەکە ماوە چەند ساڵ هیچ پرۆژەیشی نەبووە بەهۆی نەبوونی بودجەوە. بۆیە زۆربەی پرۆژە خزمەتگوزاریەکان دواکەوتون و شەخام و ڕێگەبانەکان پێویستیان بە نۆژەندکردنەوە هەیە. لەسەر جەمبوارەکانی خزمەتگوزاری و ڕێگەبان و پاکوخاوێنی و خزمەتکردنی بەخشەکانی شارەکە هەمووی دواکەوتون. هەر بۆیە بە بۆچوونی ئێمە پەسەندکردنی پلانەکە و جێبەجێکردنی لەلایەن ئیداریی کەرکووکەوە هەنگاوەکانی خزمەتگوزاری لە شارەکە بەرەو پێش دەبات. ئەغلب الشوارع متهالکە والحفريات. لە ئەگەری تێنەپەڕاندنی پرۆژە بودجەی ساڵی 2019 کەرکووک بە پێی بڕیاری ئەنجومەنی وەزیران و لەژێر چاودێری وەزارەتی پلاندانان و وەزارەتە پەیوەندیدارەکان ئیدارەی کەرکووک دەتوانێت بودجەی شارەکە بێت چاودێری و لێپرسینەوەی ئەنجومەن سەرف بکات. ئەمەش وەکو ئەندامانی ئەنجومەن دەڵێن نایاسایی و ئیدارە تووشی گەندەڵی دەکات. چیانوری کەناڵی ئاسمانی پەیام کەرکووک.